بەناوی خۆی گەورە مهرەبان، سڵاو قوتابیانی خۆشەویست و کاتتان باش. لەوانەی دووەم لە بابەتی ماتماتیکال ئەنالیسیس بێگ دەگەینەوە. دەرسی پێشوو باسی کۆمپاکت گوتمان، ئەگەر هاتوو سێتێکمان هەبێت لە مێتریکس، بەشێک بێت لە مێتریکس سپەیسێک، پێی دەگوترێت کۆمپاکت. ئەگەر هاتوو هەر ئۆپن کڤەرێک ماوەگرت، توانیمان سەبکەڤەری لە بۆ بدۆزینەوە. قوتابیانی خۆشەویست، دیارە ئەگەر بەو ڕێگایی پێناسەی بیتن بزانین ئایا سێتێک دەبتە کۆمپاکت یان نا، لەوانەیە ئاسان نەبی بە تایبەتی ئەگەر هاتوو باگراوندەکی باشمان لەسەری وەرنەگرتبی. دێین ئێستاکە چەند بەڕهەنەیەکمان هەیە، کار ئاسانیمان بۆ دەکاتن بۆی بتوانین بزانین ئایا ئەو سێتەیە کۆمپاکتە یاخودنا. ئێستا دێین لە مێتریکس سپەیس بەراوردێک دەکەین لە نێوان کۆمپاکت و لەگەڵ کلۆست. هەر سێتێک ببتە کۆمپاکت، یعنی مەرجەکانی دەرسی پێشوو تەدبیق بکاتن، ئەو کاتی ئەو سێتەیە دەبتە کلۆست، دەبتە کلۆزێت سێت. پێشتر باسی کلۆست سێتمان کردێ، گوتمان بە چەند ڕێگایەک دەتوانین پیشانی بدەین بزانین ئایا سێتێک کلۆستە یان نا. گوتمان یەک لەو تەریقانە ئەوەیە کۆمپلیمێنتەکەی دەدۆزینەوە، ئایا ئەو کۆمپلیمێنتەکەی دەبتە ئۆپن یان نا، یاخود بە ڕێگای درایڤەکەی دەدۆزینەوە، ئایا درایڤەکەی بەشەکە لە خۆی یان نا، یعنی لیمت پۆینتەکانی لە ناوخۆتی، یاخود بە ڕێگای ئێکستریەر، ئەگەر ئێکستریەرەکەی یەکسان بێت بە کۆمپلیمێنتی سێتەکە، دیسان ئەو سێتەیە دەبتە چی دەبتە کلۆزێت سێت. بزانین ئایا ئێستا ئەگەر ئەبەر بێم بە تەریقە چیت کە ئەویش ئایا بە تەریقی کۆمپاکت بزانین ئایا دەزانین لە ئار و یو ئەگەر سێتێک فاینایت بی، بۆ نمونە ئەگەر سێتی ئەی وەرگرم کە پێکاتووە لە سێ شەش نۆ، ئایا ئەو سێتەیە دەبتە کلۆزد یاخود نا. درێین ئەو سێتەیە کلۆزدە لەبەر چی؟ لەبەرەوەی کۆمپاکتە. ئەمە دەرسی پێش و باسی ئەوەمان کرد، گوتمان ئەو سێتەیە دەتانین فاینایت سەبکەڤەری دەبۆ بدۆزینەوە، کەواتە ئەو سێتەیە فاینایتەکە، ئەو سێتی ئەی کە هەمانە مادەم فاینایتە، کەواتە دەبتە کۆمپاکت. لەبەرەوەی کۆمپاکتە، کەواتە دەبتە چی؟ دەبتە کلۆزد. ئێستا ئەگەر ئەمە بین لە ئار و یو برێن پیشانی بدەین کام لەم سێتانە دەبتە کلۆزد سێت، بە ڕێگای چی؟ بە ڕێگای کۆمپاکت. دەکرێ برێن چی؟ دەکرێ برێن هەر یەک لەم سێتانە ئەگەر سێتی ئەی وەرگرین پێکاتبێت لە هاف ئۆپن ئینتەرڤەڵی سێ و هەشت، سێتی دووەممان کیو بیتن کە دەکاتە سێتی هەموو ڕاشتان لەمبەر، سێتی سێمیشمان سێتی یەک لەسەر ئێن بی، کاتێک ئێن دانەیە لە کەپتەل زێت پلەس، یعنی بە واتایەکی تر بیەکەمان پێکاتوە لە یەک، یەک لەسەر دوو، یەک لەسەر سێ، هەتاکو ناکۆتە. ئێستا بزانین ئایا ئەوانە کلۆستە یان نا. ئێستا ئەمە دەزانین سێتی ئەی نابتە کلۆست، دەبەرسی لەبەرەوەی درایڤەکەی چییە؟ درایڤەکەی دەکاتە کلۆز ئینتەرڤەڵی سێ و هەشت. درایڤەکەی بەشێک نییە لە خۆی، کەواتە هەر سێتێک درایڤەکەی بەشێک نەبێت لە خۆی، ئەوە ئەو سێتەیە کلۆزد نییە. قوتابیان دەبێت ئەوەی بزانین کە مەبەستمان لە درایڤ چییە؟ سێتی لیمت پۆینتەکانە، ئەو پۆینتانەی کە دەبنە چی؟ دەبنە لیمت پۆینت. باشە، ئەگەر کلۆزد نەبی ئەوە کۆمپاکت نییە. لەبەر چی؟ لەبەرەوەی ئەگەر بابرێن ئەگە واماندانە کۆمپاکتە، ئەمەش لێرە لە مبرهنەی یەکەم درێن هەموو کۆمپاکتێک دەبتە کلۆزد. ئەو سێتەیە یعنی مەرزی کلۆزدی پاسەدان ناکا، کەواتە ئەگە مەرزی کلۆزدی پاسەدان نەکا، ئەوە بە ئەکیدی مەرزی کۆمپاکت پاسەدان ناکات. سێتی دووەم مەگرین کیو، دیسان درێن ئیز نۆت کۆمپاکت سێت، سینس ئیت ئیز نۆت کلۆزد سێت. دیسان ئەو سێتەیە کلۆزد نییە، مادام کلۆزد نەبی کەواتە نابتە چی؟ نابتە کۆمپاکت. ئەگەر سێتی بی وەرگرین، سێتی بی کەواتە یعنی لێرە ئەمە تەمشای کەین کیوەکە، مادام کلۆز نەبیتن کەواتە نابتە کۆمپاکت. مەرجە لە بۆ ئەوی کۆمپاکت سێتێک ببتە کۆمپاکت، مەرجی یەکەم ئەگەر دەبی کلۆز بیت، لەبەرەوەی کلۆز نییە کەواتە کۆمپاکتیش نییە. ئەو جارە دێن سێتی بی وەردەگرین کە دەکاتە یەک لەسەر ئێن، کاتێک ئێن دانەیە لە کاپتەڵ ئێن، گوتمان هەر سێتێک توانیمان لەسەر شێوەی سکوێنس بنووسین، ئەو سکوێنسەیە لمتەکەی لە بۆ وەردەگرین. لمتەکە نزیک بۆ لە بۆ چ ژمارەک؟ ئەو ژمارەیە دەبتە چی؟ دەبتە درایڤ، یعنی دەبتە لیمت پۆینت،
يعني سيتي درايفر كي دكاتا سي دكاتا سيتي صفر لبت سي دكا سيتي صفر سمكا لمتي ان نزيق ببتو لبو مالاني يعني لبو يقلس الان دكاتا صفر بلام سيتي صفر بشقنية لسيتي بي كواتا بيه كنابتا كلوست كنبو كلوست كواتا نابتا تي نابتا كومباكت يعني اختاب يعني خوش شويز او سيتاني اگر اما بره جاي بي ناسي يكم باسي كومباكت ما بكل بايا واسان نبو ليلة اما دين تدكين دين لرقاه كلوستو بزانين آية او سيتانا دبنا كومباكت ياخدنا يعني مرزة ل لميتريك سبيس لو اوي ككومباكت بي بيست او سيتا كلوست بي برام ما بس ما اوانية ك بين كلوز تو كومباكت يكش تنخب بلا مرزة شي سرتائية اگر بمعنى سيت يك ببتا كومباكت دبي يكم زار كلوز بيت او اختبارية لكاتك دتاني المكاري بنين بس اگر بمعنى بيشاني بدين كنابتا كومباكت يعني او سيتاني ككلوز نينا او بأكيدي نابنا كومباكتش بلام اگر سيت كلوز بمعنى او نية كومباكت دين استا مرز اشکش باز دکین اویش مرزی باوند ده بزنین ما بست من لباوند چیه اما پیشتر بسی باوند ما کدیه گوت من اگر هاتو لیست اپر باوند دو گریت از لور باوند ای هبو او سیتیا به هر دو چیان پیدا گوت رید باوند چکا یکا چیان باوند فروم ابوو او ایتر چیان باوند فروم بیلو یا اگر هر دو مرزه که پاس دان کر او کاتی دبتا باوند بلام لمتریک سپیس دکری او پی ناسه آسان تر بکن برین اگر اس اک من هبید ل متریک سپیسی اک اس پی ده گوترید باوندد اگر توانی من تی اگر توانی من ایم اگ بدو زینوا بشرت اگر ایم ل آر پوزیتیو بیتد کاتیک دوری ل نیوان هر دو خالق ل نو خالقانی ایز بچوکتر یعنی اکسان بو ل ایم بو همو اکس و وای کدانه بید ل کپتال اس استبزانین باوندد بمعنی بخوی بواتا كل دقي بمعنى سنور دار ديت اگر از يك سان كاين بكلوز انترفال يكود باوند او ان از دبتت دبت باوند سبسيت اغلب او ار سبب كيت سياب لبرو اذا ثاني تسب دوزينو ثاني اي مك دوزينو يك سان كاين بس كسي جمع لي تشي ريال نمبر تشي موزبا باشا دوري لنيوان هر دو خالك لنيوان هم خالك يعني از بتوكتر يعني اكسان دبت لسي يك الان اي بسياري وما نهبي تم بزاني دوريا كان يعني بتكتر يعني اكسانا لسي خوي او اي سي ال اس شوي كلوز انترفال يكو دو هر خالق وگرين لخالي سرتا اتاك وخالي كوتا اي دوريا كان يعني وگرين دبتا تن دبتا يك اكيد يجي بتكتر لا لسي ياخد بابرين هر دو خالق لنيوان يكو دو وگرين دوریه که یعنی جمعه یک در دستیتن بسوکتر یعنی اکسان در بید لسه بو همو اکس و آیا که دانه یه لسه کتاب یعنی او سیا یعنی بخود دایده نی دکره سی بی دکره دو بی دکره پینز بی دکره جمعه بی بلا ما استامن ناتانم بی کمان صفر پوینت یک لبرسی ناتانم بی کمان صفر پوینت یک سون که دوری اگر اکس کم با یک دانه و آیا کم با دو دانه دوری لنیوان یک و دو دکاتا یک بتوكتر يعني نقصان نيل لأو بوينت يك بلام اگر وام دانا دوريا كمان ايما كمان دوا سيا او كاتيز با اصاني دا تاني بشاني بدين كا او سيتي دا بتباون دا ديانا تشكا مدرين سي دارين بلاني كما بتوانين يك ايم بدوزينو اگر كتمان بلاني كما يك ايم بدوزينو اما لدو راسنا كي دا قرر نقل دو جمارا بقررين كا هلا بيت باشا استا او زانی من پیناسی باونده چیه؟ پیش دیرش زانیاری من هبو لسر چی لسر اوی که چکا تک سی تک دبتا کلوست. استا دین او دو مفهومه پی که او دمزی. یک لو مبرهن اساسیانه که لمثمتیکل هی اویش هاین بورل ثیولم. هاین بورل ثیولم باسی سبسیت اک دکان لیوزوال لآر. دلین سبسیت اک من هبی ایز لآر پیده گوتریت کمپاکت if and only if اگر هاتو او دو مرزی پاس دان کرد یکا چیان closed بی تو میشه یان bounded بی یعنی لیوژوال سیت کاتک دبتا کمپاکت اگر هاتو مرزی closed و bounded دی پاس دان کرد زن اقتاب یعنی استاکه به هیچ شوی یک لیوژوال باسی open cover ناکی تنها دین چی دکین دین
بەراورد دی ئەو سێتە دەکەین بەو پێناسەی کە هەمە بەو بەو بەڕهەنەی کە هەمانە دەرێن سی دەرێن سێتە ئەگەر هات و کلۆست و باوندت بوو ئەو کاتی دەرێن دەبدە چی دەبتە کۆمپاکت. ئێستا بابین بزانین ئایا ئەو سێتانە کامیان کۆمپاکتە کامیان کۆمپاکت نییە. ئەگەر سپیسەکەمان ئاڕی و بی کام لەوانە دەبتە کۆمپاکت یاننا. گەر سێتی ئەی یەکسان بێ بە کلۆزن تێڤەڵی سف و پێنج سێتی وی بکاتە فاینایت سێتی یەک دوو سێ تاکو هەزار سێتی سێمیشمان کیو بیتن کە دەکاتە سێتی هەموو ڕاشناڵ نەمبەرس ڕاشناڵ نەمبەرس بزانین ئایا کامیان دەبتە کۆمپاکت کامیان نەبتە کۆمپاکت بەڵام بەواسطەی چی بەواسطەی ئەو بەڕهەنەی سەرۆی خۆی کە باسی چ دەکات کۆمپاکت بەراورد دەکات بەواتای چتر دەتانین بلێن کۆمپاکت یەکسانە بە کلۆز زائدن باوند لە چێندت لە یوژوەڵ مێتریک سپەیس بزانین برین لبروی ای کلوستا باوند دیشا کات ای دبت کمپاکت هر کاتیک لیوژوال سیتیک کلوست دو باوند دبو دبت سی دبت کمپاکت لبت سی ای کلوستا لبروی درایو که یک سانه بخوی درایو که بشکل خوی همو سیتیک بشکل خوی و باوند سیتیشا دتانین ایم اکیب دو زینه کات او سیتا باوند دبت سی دبت کمپاکت سیتی بی دیسان سیتی بیش لبروی فاینایت پیشتر باسی و ماکی دبود من همو فاینایت سیتیک کلۆز دا بە هەمان شێوە دەتانین ئەتوو ئێمەکەی بە چوە گرین ئێمەکە گەورەتر بێ لە هەزار با برێن ئێمەکە بە هەزار و یەک دانێ دووری لە نێوان هەردوو خاڵک وەرگرین لە یەک لە بۆ هەزار دووریەکەیان بچووکتر یان یەکسانە لە هەزار و یەک کەواتە دەکرێ برێن چی دەکرێ برێن بیش دەبتە چی دەبتە باوندت بی کلۆز دا بی باوندتە کەواتە بە پێی مبەرهەنەی هاینبۆرن دەبتە چی دەبتە کۆمپاکت سێت کیو نابتا کۆمپاکت پێشترش باسی ئەومان کردیە کە لەبەر چی لەبەرەوەی یەک لە مەرزەکانی تەدبیق هەردوو مەرزی تەدبیق ناکات کیو کلۆز نییە بە هەمان شێوە کیو باوندەدیش نییە چونکە ئەمە دەزانین کە مالانی هەیە ژمارەمان هەیە لە ڕاشناڵ نەمبەر کە موتە بوو سالێک بیتن کەواتە من ناتانم بێم ئێمەک بدۆزمەوە بە شەرتێک دووری لە نێوان هەردوو خاڵەکی ڕاشناڵەکان بچووکتر یان یەکسان بێت لە ئێم کەواتە کیو مەرجی کلۆزد و باوەندت پاسەدان ناکە مادام مەرجی کلۆزد و باوەندت پاسەدان ناکە کەواتە مەرجی کۆمپاکتیش پاسەدان ناکات کوتابیانی خۆشەویست ئەو مبەرهەنەی پێشتر مەرج نیە ئەمە بتانین لە هەموو شوێنێک بەکاری بینین تەنها گوتمان لە یوژوەڵ مێتریک سپەیس دەتانین بەکاری بینین چونکە مەرج ڕازنابی ئەمە لە هەر سپەیسێک ئەگەر هات و سپەیسەکەمان بە هەر شێوازێک بێناسە کرد برین لەبەرەوەی کلۆز دو باوەندە دەکەواتە کۆمپاکتە ئەو شتە ڕاز نییە یعنی بە شێوەیەکی گشتی تەنها ئەو مبەرهەنەی کە پێشتر باسمان کرد لە کێ ڕاز دەبی لە یوژوەڵ مێتریک سپەیس کەواتە ئەمە دەبی بگەڕێن لە دوو نمونە چی پێچەوانە یعنی سێتێکمان هەبیتن جگە لە یوژوەڵ چونکە ئەمە لە یوژوەڵ باز ناکەین لە یوژوەڵ ئەو شتە ڕاز دان بابرین لە دەست سکرید وەردەگرین سێتێک ئەگەر هاتوو مەرجی باوند دو کلۆسیشی پاسەتان کرد بەڵام پشەر نیە ببتە کۆمپاکت دەکرێ باز بکەین ئەگەر ئەمە بێن دە سکرێت مێتریک سپەیسێک بگرین دە سکرێت ئا و دی سێتی ئەی یەکسان بێت بە هاف ئۆپن ئینتەرڤەڵی سفر و سوار ئەو سێتەیە دەبتە کلۆست لەبەر چی لەبەرەوەی لە دە سکرێت ئەمە پێشتر باسی ئەومان کرد درایڤی هەر سێتێک بگرین دەکاتە فاری فاری شەڵسێتە لە هەر سێتێک کەواتە کلۆستە بە هەمان شێوە دووری لە نێوان هەردوو خاڵک لە ناوسێتی ئەی وەرگرین لەبەرەوەی دسکریتە ئەگەر ژمارەکان یەکسان بوون دەبتە یەک ئەگەر ژمارەکان یەکسان بوون دەبتە سفر ئەگەر یەکسان نەبوون دەبتە یەک کەواتە دەکرێ برێن چی دەکرێ برێن دووری لە نێوان هەردوو خاڵک لە ناوسێتی ئەی بچووکتر یان یەکسانە لە یەک کەواتە لێرە ئێمەکەشمان دۆزیەوە کەواتە ئەو سێتە دەبتە چی دەبتە باوند دیش کلۆست و باوند دە بەڵام نابتە کۆمپاکت لەبەر چی لەبەرەوەی کە دەرەی نابتە کۆمپاکت یعنی ناتانین ئەو بەرهەنەی بەکاربینین دەبی بگەڕێنەوە لە بۆ پاس لە بۆ پێناسەی کۆمپاکت ئەویش چیە ئەویش ئەوەیە ئەگەر سێتی نەیبەرهودەکانی هەموو ئەو ئێکسانە وەرگرین کە لە نێوان سفر و سوارە بە ڕدیوسی ئەو پۆینت یەک ئەو نەیبەرهودانە هەر دەکاتەوە سینگڵتن ئێکس کەواتە ئەو کۆلێکشنەیە دەبتە ئینفینیت ئۆپن کڤەر بەڵام چی هەیە فاینایتی نییە فاینایت سەبکەڤەری نییە یانی دەتانین ئەو ئینتێڤەڵی سفر و
چارەیە کە ڤەر بکەین کە ڤەر بکەین بە مالانی هەیە لە ئۆپزێت، بەڵام ناتانین بە فاینایت کە ڤەری بکەین، کەواتە لەو حاڵەتەی دەرێن چی دەرێن ئەو سێتەیە نابتا کۆمپاکت، نابتا کۆمپاکت. دیارە قوتابیانە خۆشەویست، ئەمە زۆر لەسەر کۆمپاکت باز ناکەین، تەنها ئەوەندەیە بزانن کە چۆن دەتانین لە یوژوەڵ کۆمپاکت سێت بناسینەوە، چۆن دەتانین پێناسەی لەسەر پێناسەکەی پیشانی بدەین کە سێتێک دەبتە کۆمپاکت یاخودنا، ئەگەرنا سەرمێنراوی یەکجار زۆری لەسەر کۆمپاکت نێس هەیە، بەڵام ئەمە باسی سەرمێنراوەکان ناکەین. دەین ئێستا باز لە چاپتەرە چیت کە دەکەین، ئەویش کۆنتینیوتی ئین مێتریک سپەیس. قوتابیانی خۆشەویست، کۆنتینیوتی لە ئارمان وەرگرت تێمە، پێشتر لە قۆناغی یەک و قۆناغی دووش لەسەر سێتی ئار باسی کۆنتینیوتی کرایە. بۆ نمونە ئەگەر ئەمە فانکشنێکمان هەبیتن لە ئێکس لە بۆ وای، بۆ فانکشن دەگوترێت کۆنتینیوس، ئەو لە ئار لە بۆ ئارە پێی دەگوترێت کۆنتینیوس لە خاڵک لە خاڵی ئەی ئەگەر هات و پاسەدانی ئەو مەرزانەی بکات. ئەمە گرینگە لە کۆنتینیوتی دەبی بزانین یەکەم مەرج ئەوەیە کە دەبی ئەو خاڵەیە پاسەدان یعنی پێناسە کراو بیتن، یعنی هیچ کاتێک ناتانین باسی کۆنتینیوتی بکەین ئەگەر هات و خاڵەکە لە دۆمێنی فانکشنەکەی نەبوو، لە بواری نەخشەکە نەبوو، کەواتە دەبی ئێف ئۆف ئەی پێناسە کراو بیتن. دووش لیمتەکەی ئێگزیست بی، ئەمە کە دەرێن لیمت ئێگزیست بی بە واتای چ دێتن؟ بە واتای ئەوە دێتن کە لیمتی لای ڕاست و لای چەپی یەکسان بیتن، پاشانش ئەنجامی لیمتەکەی بکاتەوە ئێف ئۆف ئەی، ئەوە ئەو کاتی دەتانی برێن چی دەتانی برێن فانکشنێک دەبتە چی دەبتە کۆنتینیوس. ئێستا ئەگەر ئێفەکمان هەبێت لە ئار لە بۆ ئار بە شێوەی ئێف ئۆف ئێکس بکاتە ئێکس توان دوو زائیدەن ئێکس ناقسەن یەک، بەو شێوازە پێناسەکرا بە ئاسانی دەتانی پیشانی بدەین کە ئەو فانکشنەیە کۆنتینیوسە لە ئەی لەبەرچی لەبەرەوەی ئەی کاتێک بکاتێ لەبەرچی لەبەرەوەی دەتانین ئێف یەک بدۆزینەوە، ئێف یەک دەکات یەک توان دوو زائیدەن یەک ناقسەن یەک دەکاتەوە یەک، لیمتەکەی دەتانی بدۆزینەوە لەبەرەوەی ئەو نەخشەیە نەکەتە نەڕەگە، کەواتە دەتانین مباشەرەتەن یەکەکەی تاویز کەینەوە، کەواتە هەر سێ مەرجی پاسەدان دەکات، کەواتە ئەو فانکشنەیە دەبتە کۆنتینیوس لە خاڵی یەک. ئەو بابەتەیە پێشتر لە قۆناغی یەک و قۆناغی دوو وەرتان گرتی، بەڵام ئەمە ئێستا کە ئەتیمان ناکەینە سەر ئەو لیمتەی کە هەیە، دەبیبین بە ڕێگای مەتریکس سپەیسەوە دراسی چ بکەین، دراسی کۆنتینیوتی بکەین. ئەویش سەر ڕێگایە پێناسەیەک هەیە لە بۆ کۆنتینیوتی، یەک لەو پێناسانە بە واسطەی ئەپسیلۆن و دەلتایە، ئەپسیلۆن و دەلتایە. فانکشنێک لە خاڵی بابرێن ئێکس دەبتە کۆنتینیوس ئەگەر هات و چ بوو، بۆ هەموو ئەپسیلۆنێک تانیمان دەلتایە بدۆزینەوە بە شەرتێک ئەگەر دووری لە نێوان بابرێن ئێکس و وای و ئێکس بچووکتر بوو لە دەلتا، دەبی دووری لە نێوان وێنەکانیشیان بچووکتر بێت لە ئەپسیلۆن، یعنی ئەتوو دەی بی چ بدۆزیەوە، دەبی قیمەتی دەلتای بدۆزینەوە، قیمەتی دەلتای بدۆزینەوە. دەلتا فانکشنە بە پێی چێ؟ بە پێی ئەپسیلۆن. ئێستا دەین بەو لەو نمونەی زیاتر ڕوونی دەکەینەوە. ئەگەر وا دابنێن ئێف لە ئار یو لە بۆ ئار یو فانکشنێکە بە واسطەی ئێف ئۆف ئێکس بکاتە سێ ئێکس زائیدەن دوو پێناسەکرایە، چۆن پیشانی بدەین کە کۆنتینیوسە لە خاڵی یەک؟ بزانە قوتابیانی خۆشەویست کە دەرێ شۆ دات ئێف ئیز کۆنتینیوس ئەت ئێکس ئێکسانە بەیە، کەواتە دەبێت پیشانی بدەیت، پیشانی بدەیت کە ئەو ئێف هەیە کۆنتینیوسە لە خاڵی یەک. دەین ئەگەر هات و ئێکس یەکسان بکەین بە یەک، تۆ یەکەم دەین چ دەکەین؟ ئێفی ئێکس دەدۆزینەوە، دەکات ئێف یەک، ئێف یەک دەکاتە پێت، کەواتە دەین پێناسەکەی لەسەر تەدبیق دەکەین. دەرێن بۆ هەموو ئەپسیلۆنێک کە گەورەتر بێ لە سەفر بەلانی کەمەوە دەتانین دەلتایەک بدۆزینەوە، ئەوانە ژمارەی موجبن، ئەپسیلۆن و دەلتا ژمارەی موجبی بچووکن. سەجدان دووری لە نێوان ئێف ئۆف ئێکس و ئێف ئۆف یەک بچووکتر بێ لە دەلتا کاتێک دووری لە نێوان ئێکس و یەکەکە بچووکتر بێ لە دەلتا. دێن ئیش لەسەر لاسەنگەی یەکەم دەکەین هەتاکو وەکو لاسەنگەی دووەمی لێ دەکەین. لاسەنگەی یەکەم دووری لە نێوان ئێف ئۆف ئێکس و ئێف ئۆف یەک، ئێف ئۆف ئێکسەکە نەخشەکەی لەجێی دادەنێنەوە، ئێف ئۆف یەک نرخەکەی ماندۆزیتەوە لە خاڵی یەک کە دەکاتە پێنج، دەرێن سێ ئێکس زائیدەن دوو ناقسەن پێنج بچووکترە لە دەلتا کاتێک ئێکس ناقسەن یەک، ئەوە ئێکس نۆتەکەی یان یەکەیە بچووکتر بێت لە دەلتا. یعنی ئێستا لاسەنگەی یەکەم وەکو لاسەنگەی دووەم لێ دەکەین، ئەو کاتە قیمەتی دەلتا دیاری دەکەین.
CX zaten du naksan P. Zaten bu şey yazabilir misin? Bilmem. CX naksan C. Bütçük türeler epsilon. Zaten CX havabış var gibi. Bilmem C zarani. Absolute value X naksan Y. Bütçük türeler epsilon. Ve eğer davaşı seç bekleyin. Dekata absolute value X naksan Y. Bütçük türeler epsilon leser C. Kavata eğer beraberdek lanevan. Absolute value x ناقصاً يك بتسكتر لدلتا و absolute value x ناقصاً يك بتسكتر لأبسلون لسر سي كواتا قيمة دلتا دكاتا تسد دكا أبسلون لسر سي كواتا أو فانكشن أدابتاسي دلتا